لێژنەی داکۆچی لە ئەماف و ئازادی ڕۆژنامەنووسان 29مین راپۆرتی سەبارەت بە پێشلکاریەکان بۆ 6 مانگی ڕابردوو خستە ڕوو کە لە ماوەیەدا 22 حاڵەتی پێشلکاری دەرحەق بە ڕۆژنامەنووسان ئەنجام دراون. پێشلکاریەکان زیاتر خۆی لە شکاندن و ڕفاندنی ئامێرە ڕۆژنامەوانییەکان دەبینێتەوە. ئەو جۆریە پێشێلکاریەکانش بەداخەوە ئەمجارە راپۆرتی ئەمجارە چەند حاڵەتێکی تێدا بوو. ئێمە چەند ڕقەمەکە گرنگە لە لامان، ئەوەندەش جۆرەکە گرنگە لە لامان، ینی چەند جۆرێکە بوو بە جۆر دەرکردن، ینی 11 ڕۆژنامەنووس لەسەر کار دەرکراون لە شەژمانی ڕابردووە لە کاتێکا گرێبەستیشیان هەبووە، هیچ دەستگاکە نەگەڕاوەتەوە بۆ گرێبەستەکەی. جاری وایە ڕێگری لە هەموو کەناڵەکان ئەکرێت، جاری وای جیاکاری ئەکرێ. ئێمە ئەوەش حەقلێکمان بۆ کردوێتەوە و ڕێژەی بەرزترین ڕێژەشیێناوە لە ناو راپۆرتەکەمانە کە 20 ڕۆژنامەنووس لە ماوەی ئەم شەژمانە جیاکاری بەرامبەر کراوە، ڕێگریشی لێکراوە. جیاوازیکردن لە نێوان کەناڵەکان لە پێدانی داتا و زانیارەکان و ڕێگریکردن لە ڕووماڵکردن و گواستنەوەی ڕووداوەکان لەلایەن دەستگاکانی حکوومەتەوە بەردەوامی هەیە. سەبارەت بە ئەرکی سەندیکای ڕۆژنامەنووسان بەرامبەر بە پێشلکاریەکان ڕۆژنامەنووسان پێیان وایە لە ئێستادا ڕۆڵی سەندیکای ڕۆژنامەنووسان تەنیا خۆی لە دەرکردنی بەیاننامە دەبینێتەوە. سەندیکای ڕۆژنامەنووسان نەیتوانیوە ڕێگە خۆشکەر بێ بۆ ئەوەی ئەم پێشلکاریانە بەرامبەر ڕۆژنامەنووسان دەکرێت کەم بێتەوە، بەڵکو ڕۆژ بە ڕۆژ دەزیاد نوود بۆ ئامارەکانی خۆیان دەڵێ زیادی کردووە. دڵیان بەوە خۆش نەبێت 4-5 مانگی خۆپشاندان نەبووە لە ڕۆژنامەنووسن دەتراوە. گەنا 4 کەس بێتە سەر جادە، یەکەم کەس شەقی تێڵەدەری ڕۆژنامەنووسە، بۆیە هیچ دۆزێک وەزعەکە ئارام بەتۆی. گەنا زۆرترین پێشلکاریەکان کە دەکرێت بەردەوام بووە و ڕووی دەزیاد بوون بۆ لە ماوەی چەند ساڵی ڕابردوودا کەمی نەکردووە بە هیچ شێوازێک. ئەو پێشلکاریانی کە بەرامبەر بە ڕۆژنامەنووسان دەکرێت تەنها لێدان و ئەشکەنجەدان و گرتن و دەرکردن نیە، هەندێکی پەیوەستە بە مافی بەدەستهێنانی زانیاریدا لە هەرێمی کوردستانانی جیاوازیەکی زۆر لە نێو کەناڵەکانە ئەکرێت لە هەرێمی کوردستانە. کەناڵێک زۆرترین زانیاری ئەدرێتە، کەناڵێکی تر دەسنرێ بە ڕوویەوە کەمترین زانیاری ئەدرێتە. واتە ئەمە پێویستە، یعنی هەم سەندیکای ڕۆژنامەنووسان هەم ڕێکخراوانی کە لە بواری کاری ڕۆژنامەنووسی و ئازادی ڕۆژنامەنووسان کارەکەن، یعنی هەڵۆسەیەکی جددی لەسەر ئەو بابەتەش بکەن. دەستگاکانی حکوومەت و حزبەکانی دەسەڵات لە ئێستادا شێوازی پێشلکاریەکانیان بەرامبەر بە ڕۆژنامەنووسان گۆڕیوە، بەتایبەت کە زانیاری ڕۆژنامەوانییەکانیان تەنیا دەدرێت بە کەناڵەکانی سێبەری خۆیان، تەنانەت لەسەر بابەتە کۆمەڵایەتی و خزمەتگوزاریەکان. ڕۆژنامەنووسانی نزیک لە خۆیان زووتر زانیاریەکانیان بەدەست دەگات. گەیلان سابیر، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.